برنامه نزیکتر ریز و صلابت تایبت و هاتی نه خزمتا و ابرو کجی دی چی نه خزمتا کساتی اکی نه کساتی اکی ابرو برنامه ما چه دوه جنک آفرتک دکتوره اک میوانامه ات گلک بوارا دا خزمت کریه اب ناوه خو مازنه اب نمالا خو مازنه اب خزمتا خو مازنه اب کارت خو مازنه ابرو که نزیکتر دست ببکی او میوانامه ات جاوره ایمت کرد همی تأخیر بین یا الله طبعا گرینگ ترین بشد جانا دکتورا جیدا صداسات نویسی نمانا دکتورا بله اول هموی گرینگ ترین اما حتم هر بلی رو دست بیبکی فرمو هموی بش بشه دبینم یعنی هر بشه که شتی که تایبتا بله کسی چی تایبتا یعنی هموی خود اوه و کو گشتی همی خوما بلام با کو ملک ای خوته تا ملک خوما بلام دا بشم کرد به پی بابت به پی کس و اینه اما بر هم مکانی هاوجینم دکتر جماله برحمت بی بجید ببینم شتی تایبتی خوشی تیره بله او حتی او کو من شوینش تایبتی بو دروز دکم دام ناوشت تایبتی کانی دیره لگل بر هم مکانی بیری اما یعنی هنی شرایط کتما ما شاء الله اویش کرده نوسر اویش نوسر اوله اتو زیرکتریان او او بو هی او سردمه ای کرد نوسین نوشتی کرد کشم بله اویش نوسر او ورجاره چیزور باشه باشی هی لو نوسینانه یعنی او مالی خوی لیره کتب خانه تایبتی خوی هیا بله باشی هی لیره کتبی منی ورجاره و تسر زمان انگلیزی کتبی چی باو چی ورجاره و تسر زمان انگلیزی و چاپش کراون کتبه کن سی کتبی چاپ کراوی هیا که بزمان انگلیزی چی بوی چاپ کردن خود یعن خوی دوان یعن من ایچی چیان وزارتی روشن بیری یعنی تو وکو بابد نبوی بر رحمت بی او بوی چاپ نکردی بوی نکردم بابی بلام نه احلا بر چاوم گوره بو امن تیه گیشتم بو بوی چاپ نکردم استا زور دنوستی دکتور اونیا دیاره استاش برده آمی بله بلام کتابی چه دخینی او اتو هول دادم کتابی او کتابانه بخونم که بر همی بیری جنانم زم جن چی داله لسر خوی دالین؟ چی دالین لسر خوی؟ لسر خوی هن دالین یعن؟ دالین لسر خوی کمن زور؟ دالین بالام زور نه دالین یعنی هیا دالین او یک دو بر همی او کسانی که و لسه جن دنوسن چی دنوسن؟ جن لمجلسان زور او دانم بز نوسر یعن کم ابو؟ بله راسته بتایبتی کمل ناو جنان دادنشم ببینم زور قصه خوشیان پیه زور شتی کز لیان نواتا و بتایبت پیه پیاویش دیار نیه نه لی پیاو دیار نیه خویانن زور شتی جوان ده جرنوا بیرو که زور جوانیان هیا بلام نانوسن ترسی چیان هیا لنوسین چکه همو کس او بیوری نیه خامه بگره به دست او دانشه بنوسه بیوری ده کل دست پی که دکتر آلویری یکسر امهاتی تا بحثی برحمت مامستا جمال کرد بله که تایبت ده هیا پشتی وغر کری جیانه من پارچا شعر نویسیم اگر هن حست کن والله هم حست کنیم هم حست کنیم بری هم جویره بدر کبین چکی بیره گلت تایی بطن گلت باش بجا دکتور ابتا نویسیم تش برنا گریه نه من شعر خود رو برنا کنم از نشیم از نباشم باش نیم لبر کرنی تش نویسینه باشتر از نویسینه گلت باشم خاندون نویسین گلت باشم پیشکش بگیم گیانگش اوش جوانه گلک جوانه رحمتی جمال رشیدی هاوجینم جوانترین وش هاوجینه لبو جنوبیاو بله هاوجین نه کار هاو چه هاوسر هاوسر اونا جین پیک اون بجنی هاوجین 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 خوش ج او و ایتی دتو حز ج او و اد کیز باتم بودین کرم گرفتر لدوای تو دا من لروناچی ناگرم چون که اتو وک مترای بوم منش هر بانگکی جارانی توم بوی هر دم لخلگی تو دا دستورم دلی گورت لگل خوتا نبردوا لام زیندوا لنیو دلی چوکی من دا
وەک درەختێک بەری ئەڤینی برتووە. تۆ خاچێکی بە گوڵاوی ئیشکی مێژوو پڕژێنراوی، زانکۆیەکی لەم ئاخەدا بنیاتنراوی. تۆ پیرۆزترین شوێنەواری نووسراومانی بە پێستترین ژێدەرێکی نامەخانەی کوردستانی، ئەتۆ لە لام لە مەزنی هەروەکو قەڵای کەرکووچی مەشخەڵێکی وەک بابە گوڕگوڕ بەتینی. تۆ خاوەنی بوێرترین بیرۆکانی، بۆیە هەردەم تۆ نەمری و لەگەڵمانی. فەرموو. ژیان چۆن دەرباز دەبی تێدەپەڕی ئەو تەمەنە؟ ئەو تەمەنە تەمەنێک کە دەبێت تێیدا پشوو بدەیت، ئەو شتانە بکەیت کە لە کاتی خۆتدا ویستوتە بیکەیت و بۆت نەکراوە بیکەیت. بۆ من نووسین هەندێک شتەیە نووسین هەیەتی بە بیرمانە دەنووسین بەڵێ من شتێک پێت نەکراوە نووسین و جوانترین عاشق زۆر ڕاستە. لە باوک تۆ تەنیا ئەو ئەدەبیات و نووسین و ئەو شتانەت بوو ماوەتەوە یان شتی دیکە هەنکە ئێمە نایزانین؟ باوکم لەگەڵ ئەوەی باوکمان بوو هاوڕێیەکی زۆر نزیکمان بوو و مامۆستا بوو، پەروەردکار بوو، زانایەک بوو، کوردایەتی ئەو لە پێش هەموو بیر و باوەڕی چیکە بوو. ئەمە ئەم شتە جوانانەی هەموو بۆن بەجێهشتووە. مەسەرەن سنووری بوو داناوی لە ژیانی تو لە ناو ماڵێ توزانم لە نووسین لە هەر شتەک؟ ئازارێکیان ڕووداوێک ڕوویدا لە گەڕەکەەکەمان، کچێک لەسەر خۆشەویستی کوژرا. ڕۆژی چەند باوتم هەر لەو ماوەیەدا بوو، باوکم هاتە ماڵەوە ڕۆژنامەی هاوکاری پێبوو، گوتێەوە تا فەرم و بابەتێکی تۆ تێدا بڵاو بۆتەوە، دەستت خۆش بێ، من خوێنمەوە شتێکی جوانت نووسیوە. بەڵام بۆ لەسەر ئەم ژنە نانووسی ئەوەی لەسەر خۆشەویستی کوژرا. گوتم ساڵی چەند بوو؟ ئەو ساڵی 1971. منش گوتم تۆ پێت ناخۆش نابێ، یعنی ڕێگرنی لەوەی کە من کچێکم لەسەر خۆشەویستی بنووسم. گوتی جاڕۆڵە من کەی سنوورم بۆ تۆ داناوە، کەی من سانسۆرێک بووم لەسەر بەرهەمەکانی بیری تۆ، یا گوتومە ئەمە بنووسە ئەمە مەنووسە، نەخێر تۆ ئازادی. هەر ئەو ئازادیەش دکتۆرە کوردستانی دروستکردە؟ ئەو ئازادیە ئازادی وا دەکەکەوە ئەفراندنت هەبێ، جوان بیر بکەیتەوە. بەس لە ئاخری بابەت لەسەر ئەو ژنەت نووسی ئەو کچە؟ بەڵێ بەڵێ، بابەتێکم نووسی لە هاوکاری بڵاوم کردەوە. بەڵێ، ئەو ڕووداوە وای لێ کردم کە من بیر لە بە شێوەیەکی کە بیر لە ژن بکەمەوە، لە کێشەی خۆمان بکەمەوە. خۆی دنیا لەسەر خۆشەویستی بنیاد نراوە. باشە، بۆ دەبێت کچێک لەسەر خۆشەویستی بکوژرێ؟ یعنی ئەمە پرسیارێکی گەورە بوو لە لام. ئیتر من بوومە کەسێکی فەمینیست بێ. زەحمەتە ئافرەت بی لە کوردستان؟ جۆ بگرە، دەزانی چۆن هەر لە دنیادا ئافرەت بی، دوایە کورد بی و دەوڵەتت نەبێ و نووسەر بی و هەر زۆر زەحمەتە. تاریکی لە ناو تاریکیدا هیان؟ ئی باشە، لەناو ئەو هەموو تاریکیە ئی چۆن کوردستان دروست بوو؟ کچی جی و مکوریانی بوویان نازانم. دەزانی چکە نمونەی باشمان هەیە مادەم نا زۆر هەیە، ژن هەیە زۆر پێگەیشتوو، هەر کوردستان هەیە زۆر پێگەیشتوون. بەڵام هەیە تیشتی لەسەر هەیە، تیشتی لەسەر نییە. من باوکم کەسایەتێکی هەبوو، یەکەم زۆر باوەڕ بەخۆ بوو، وەکو گوتم کوردایەتەکەی بە هیچ شتێک نەدەگۆڕێەوە بیرکردەوە. بابەت بەڵام ئەوە کاریگەری هەبوو لەسەر منیش. زەحمەترە داچێکی سەرکەوتووبی لەبوو کچێکی سەرکەوتوو، یان کچێکی سەرکەوتووبی لەبوو باوکێکی سەرکەوتوو؟ کار دووکیان هەتووی چیانیان زەحمەتە؟
هەردووچیان مامەلەی تایبەتی خۆیان دەوێ. هەردووچیان هەرێکەی بە شێوەیەک ینی مامەلەیەکی دەوێ. کوڕەکەشم هەر هەمان شت ینی من لە شارێکم دەڵێم بەر لەوەی کە تۆ بێ دنیا من کتێدێک بووم بێ ناو نیشان. ئێستا دوای؟ ێ بووم بە دایک. ماشاءالله پیروزترین شتە. جوانە. دایکایەتی پیرۆزە زۆر. و ئەرکێکی گرانیشە. بەس پیری نەکردی ماشاءالله دایکایەتی منیە؟ نووسینیش پیری نەکردی دایکایەتی؟ نه خۆ بە تەمەن. ماشاءالله دەبێت دڵی خۆمان بدەینەوە. نه بەخوای بارو. نه بەس نووسین تازە دەکاتەوە. نووسین نووسین هێزت دەداتێ. خوێندنەوە شتی تازە دەداتێ. ئیتر چەند بخوێنێەوە ئەوەندە گەنجتر دەبی. ماوە هەبوو مەسەلەن دوورکەتیەوە لە نووسین هەست بەماندی بوون کە گوتیت دەبی بگەڕێمەوە دیسان هەبوو شتیوە. کاتی کلێکێتی ئافرەتان کارم دەکرد نەمدەتوانی بنووسم نەمدەتوانی بخوێمەوە زۆر نەمدەتوانی لێکۆڵینەوە بکەم جا بۆیە دوای سێ ساڵ و چوار مانگ و هەژدە ڕۆژ بڕیارم دەکە واز بێنم. یعنی لە یەکێتی ئافرەتان خزمەتی هەموو ئافرەتانت کرد بەس تەنیای خۆم و هی خێزانەکەم نەبێ. خێزانیشت دەیان دەکرد ئەو کات مام خەزمان بەڕحمان بی؟ نە کاتێک کە گوتم شتە چوایان داوا لێ کردو داوام لێ کراوە گوتی بیکە گوتم ئاخە من کاری ڕێکخراوی کارم نەکردووە. گوتی تۆ فەمینیستی خۆ دەتوانێ ئەوان ڕێکخەی وە دوای گوتی تۆ دەچێت ناو مێژوو. گوتم بۆ هەموو کتێبی هەمە تا ئێستا نەچومەتە ناو مێژوو ئێستا گە بچم ناو ئەو ڕێکخراوە گوتی ئەمە جیایە. دوو جار ئەگەر زیاتر نەبی وڵاتت بە جێ هێشتیە. بەڵێ. مۆسکۆ، ڕووسیا، هۆڵەندا. بەڵێ. جیاوازیان لە بینیان چوون بۆ مەسەلەن هەردووکیان خۆت بە پەنابەر حساب کردووە دوورە وڵات و ئاوارەی یان فەرقە. کاتێککە من چوومە مۆسکۆ بۆ ئەوە چوومە مۆسکۆ کە خوێندنم تەواوکەم لە مۆسکۆ ینی بەرنامەیەکم هەبوو و ماوەکەی دیار بوو ئامانجێکت هەبوو دیار بوو ئامانجەکە. ئیتر لەوێ هیچ هەستم بەوە نەدەکرد کە من بێگانەیەکم لەوێ. بەڵام کاتێک کە ڕوون لە هۆڵەندا کرد لەوێ هەستم دەکرد کە من ئاوارم بوو لەبەر ئەوەی لێرە هەڕەشەمان لێکرا هەڕەشەمان لە منە لە جەمال کرا. ئیتر نەشمان دەتوانی خۆمان بپارێزین بە هیچ شێوەیەک لێرە ناچار بووین کە ڕوو بکەینە دەرەوەی وڵات. بەڵام کە چینە ئەوێ نازانی تاکەی دەمەوە وامەزانی چەند مانجێک دەمێنینەوە وڵات تۆزێ هێور دەبێتەوە دەگەڕێینەوە نازانی بۆ چی دەچی ینی لەبەر چی هەرتەنیا خۆ پاراستن پاراستن دەکرد من پێم لەسەر ئەرز نییە من هەر لە هەوام من هەر مێشکم لە کوردستانە. بەڵام کاتێکی کە دوور خرامەوە لێرە لە هەولێرەوە بۆ بەغدا ساڵی هەشتا و دوو لە بەغدا هەستم دەکرد کە من چکە دوور خراومەتەوە دوور خرانەوە. بەڵێ دوور خرامەوە. چون بۆ دوور خستنەوەتە؟ کۆمەڵێک مامۆستا بوون ئێمەیان دوور خستەوە لەگە 104 قوتابی بیانۆکەیان ئەو بووکەوە ئێمە هانی قوتابیان مانداوە بۆ ئەوی مان بگرن و لێرە خۆ پیشاندان بکەن. کۆمەڵێک مامۆستا لەسەر چێ ئەو بیانۆیان کرد خۆی پیش خۆ پیشاندان هەبوو خۆ پیشاندان هەبوو ماوەیەکی زۆر بوو هەبوو چەند ڕۆژێک بوو هەبوو چەند مانجێک بوو قوتابیان دەیان کرد. بەڵام من و جەمال چالاچێکمان هەبوو لە هۆڵی ڕۆشنبیری ١٩٨٢ لەو چالاچە کۆمەڵێک گەنج ئامادە بوون تر کاتێک کە کۆڕەکە تەواو بوو بە سروودی ئەیرەقیب چوونە دەرەوە بە خۆپیشاندان چوونە دەرەوە. ئیتر ئەمە بەسەر ئێمەدا زۆر شکایەوە. تر گوتیان ئێوە هانی قوتابیانتان داوە بۆ ئەوەی خۆپیشاندان بکەن.
لانجام دائما واسطه بو من بو بغداد جمالش بو بصره ديرت معنا شي بو جاتي طبعا استاذ تينا درو زياده البشان بس ديره بالضبط او ديواره ناي ماشي برحمه بيجي مكرياني من بيري دو چاپخانه که دکم کلری بو بیری کامیرا که دکم همو ببیرم دیتوا جام خانه که کاتی که کتی بکانی حلواسی بو دنگی هینی چاپخانه که چاپی دکر بچی میری خوشت رو بازی کنی؟ بچی نیو کشو هوا حکه بیشتر پیوکی که پیناسا ویجهید گرد هم جایه گلک پیروزه چون که لم جایه شورشی چی روشن بیری لحولیر به تایبتی و لکردستان به گشتی پیدا بود من شورشی دادن شورشی چی روشن بیری شورشی که روشن بیری اما نکردن یا چاپخانه بلکو کامیراش یعنی هنه چاپخانه؟ چاپخانه و کامیرا جرا خیدی؟ بله و نیوی جی؟ او خویان کاریان دکر دکتر داوی بای راست که اینو جیوی یعنی جیو یعنی وکو اوی نوسرا و جیو مکریانی چی هن یعنی راست رو درست را؟ اوان یای که یعنی میشه یای خستن سریان ده خسته سر ناوکن یعنی استاجل روشالات دان یای خسن سر بله جوانی عابدی مثلا بله بله کردستانی مکریانی بله جابوی من هر وکو اوان دام رشتوا جوان بدلی او بیت که او وای داد رشت پیدا خوش نیا توزی گرتو خامین نیا عاجز بود که هدی اپیم ناخوش او توزه لسشانی جیو مکریانی بیا خامینی که اینو والله با خوینی کینه ما بسم الله بینیم خوینی والله سپاس بپیش تو آنه خوما باوزانی دی سوال کنیم هر هفکارت ما جیتین هن بچین هندی مشیان های پاکش کن خوشترین یادواری ها لیره بالضبط او حساب که چونه ناو مطبع وانی چونه ناو تاب خانه کن بله ایره بو بالضبط کرسی هبو هی دانشتنی لچان لیره کرسی هبو میزی هبو کاتی که دهاتی جوره و کرسی هبو لگه میز و برکه تری چاپخانه کبول ده ده نیش دیان ایشی دکر تو کارمندانی کی و کار کارمند کاری دکرد و کار کارمند کاری دکرد نوسینی دکرد حالا چینی دکرد تو او مکه من استخاین دکم و با پیز نبی دکتوره با او زرف پی منیستاتی تیدانه بی یادواری نخوش تا بولی را نخیره بود خوش بود لو تن نخیر همون خوش بود هینانی چاپخانه او کرده بود کردستان بله قد ما بستی پر و دهت نبود نخیر نخیر هیچ بکارشی نه نه او با بازرگانی همیشه با راجه کردنی زمان و ادبی کردی بود با بازرگانی بکار نه نه او بسند کردی بود یعنی او کرد؟ بله نزانم بچند کدام لیره بود نزانم لیره بود سا بس المانی کردی بود نزانم بچند بلام گرام بود گرام بود ساش گرام بود بچین بردام کن فرم یا بخیر و سلامه، دیا سر چه با دکتورا تو چه دروتی نا چی؟ دروت آکرین خوش نه آکرین مفکم آکرین ماشالله خارنت خوش چید کت؟ سالا کشم دروکیم اوه خلاص، همون درکت این خزم دکتورا آبید با دینیا تا گلگا باش درو بیک خوشه بیک تو بیا خسی وقتی یکم دارتو بیا خسی خسی خسو؟ دایکم خسی ای ای اوه دیوان دیکو چند نوی ته نه من سیم بیه نو بیتو آریان هلین سولین ماشاءالله نو دیر بن ان شاء الله تکلید لګه خلق او خزم او برادر او انا باش یان به حکم نوسین او انا کما وای لبر او نوسین کاتی پیشتا و کاتکش دبی بجوری که کس لذت رو برد نده کاته کتوش دنوسی. اینی هی منی تی پیوسته. اتر بالا من دا
دست خوشکم هیا برادرم هیا بالام زیادتر آوان لمن در پرسن هتا من لوان پرسن سوشال میدیا یه هر او پسیارات اکنی یونجی تو پسیارات یه نظام که بجا سوشال میدیا تو بکارتی نی یونجی تو دیری نه من بکر دعانی بس مهو نه وقتی من نیا دکتورات همی آخفنی تا دا و جیانان تا دا حتی دناوی تا دا تو زورا کردانه بس هاشم بب... نظام که ازی خلط مانه قد ما تو بجلکیت کردی ندیدی با هیا اکید با بی من جی دکو دکو دختی دا چه سرشانو چلی کردی لبر خوب کن پی خوش بی بجلکیت کردی در کمی بله دکتورا ما افرو تو گل ماندی کری بس ما پی خوش بی یعنی ام نزدیکتر بین جیانات و جیانات و وی بنام الله حسام مازن ام زیدتر بزانین اجزار دویته و ام گله گله خوشحال بین و هیوید کنی ما تو عاجز نکره بین نه خیر به پیچوانه هن گلگ ماندی بون وستیان گلگ سپاس هیویدارم که اف برنامه نه زور بدید